جۆرە کۆرانە بەردەوام بێ بۆ دەوڵەمەندکردنی بواری ئەدەبی کوردی و ڕەنگدانەوەی لە شارەکە. ژمارەیەک نووسەر و شاعیر و ڕووناکبیری شاری کەرکووک لە کۆڕێکدا گوندی خاڵۆبازیانیان ئاوێزانی وشە و پەیڤی شیرینی زمانی کوردی کرد و لە باخێکی ئەو گوندەدا چەندین چیرۆک و وتاری ڕەخنەی ئەدەبیان پێشکەش کرد. ڕووناکبیران تەئکیدیان لەسەر ڕێکخستنی ئەو زنجیرە کۆڕانە کرد لە پێناو دەوڵەمەندترکردنی ئەدەبی کوردی لە شارەکە. بە پێویستیشیان زانی بەردەوامیان هەبێت. توانیمانە ڕەبتێک دروست کەین لە بینی هەموو نووسەرانە، ئەویش ئەرچی خۆمان بووە. یەکێتی نووسەرانی کورد لە قیکەرکووک یەکێکە لە خەچالاکانەی کە تا ئێستاکە دەیان کتێبی چاپ کردووە. لەگەڵ ئەوەی دەیان کتێبی چاپ کردووە تەقریبەن مانگانە یا بە پێی توانە توانیوانە گۆڤاری گزنگش بە چاپگەیەن و ژمارەی باشیان لێ چاپ کردووە. دەنگی نووسەر لە کەرکووکە لە دوای 2023 کاڵ بۆتەوە بێدەنگ بووە و ئێمە ئەمانەوێ وەکو چۆنەوە گرۆتینیشی تر بینەوە بە دەنگی نووسەر و نووسەران هەموو کۆ بکەینەوە، نووسەران دەنگی خۆیان هەبێ، داوای مافی خۆیان بکەن، داوای مافی گەل بکەن. سەرجەمی ئەو چیرۆک و شیعر و نووسینە ڕەخنەیانەی لە کۆڕەکەدا خوێنرانەوە گوزارشتیان لە واقیعی شاری کەرکووک و دوورەپەرێزی نووسەران کرد کە نەیانتوانی وەکو پێویست کار بۆ پێشخستنی ئەدەبی کوردی لە شارەکە بکەن. هەر لە کۆڕەکەدا تەیب جەبار دوو کتێبی نوێی خۆی پێشکەشی ئامادە بوان کرد. یەکێک لەو چالاکیانە بەرمن کەوت کە دوو کتێبی تازەم چاپ کردووە. یەکیان کۆمەڵە شێرە بە ناوی سەردەمانی تاریکی سپی بوو کە کۆی سێ دیوانی پێشوومە چاپم کردنەوە نەمابوو لە بازار و لای خۆشم، و کتێبی دووەمیش گەڕام بە دوای ئیقاعی وشەدا، ئەویش چاپی دووەمێتی. سی ساڵە ماڵێکی کوردی، خانوویەکی کە هی هاونیشتمانێکی کوردی کەرکووکیە، تاسەی دەکا لە هەر شوێنێک بێت تاسەی خانووەکەی خۆی دەکا. مرۆڤ لە هەر کوێ لەدایک بوو ئەوەی لەبیر ناچێتەوە. لقی کەرکووکی یەکێتی نووسەرانی کورد ئاماژەیان بۆ ئەوە کرد چاوەڕێی میزانی و بودجە ناکەن و لەسەر ئەرکی خۆیان درێژە بە چالاکیەکانیان دەدەن. بۆ ئەو مەبەستەش زنجیرەی کۆران ڕێکخستووە بەنیازن سەرجەم نووسەرانی کەرکووک بەشداری پێ بکەن. چۆلی جاسم، کەناڵی ئاسمانی کەرکووک. لە کۆتاییدا سەردێڕی هەواڵەکان، کۆنگرێسی مەریشی بڕیاری بڕچاوکردنی ڕاستەوخۆی پێشمەرگەستنی